نزیکەی 10 ساڵە ئەو شەقام و جادە سەرەکیانەی کە هەیە چاکردنەوەی بۆ نەکراوە، واتە سیانە نەکراوە. ئێمە بۆ خۆمان بەرنامە و پلانی خۆمانمان هەیە لە ژێر فشاری هیچ کەسێکا کە بمانەوێ ئیشی خۆمان بکەین لەگەڵ فەرمانگەی ئاوەدانکردنەوە، بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی هەڵەبجە هەماهەنگی تەواومان هەیە. هەر لە دوێنێشەوە بەڕێوەبەرایەتی ڕێگاوبان کە لە ڕۆژانی داهاتووشا بە پلانی هەردوولا سەرجەم کوچە و کۆڵانەکانی ناو شاری هەڵەبجە لە هەر چاڵ، ئێمە بە پینە و پەڕۆ نایکەین، بە قەشت دەیکەین، واتە جادەی سەرەکی تەربیەمان هەیە، بەوە چارەسەر نابێ کە من چاڵێک هەڵکەنم و چاکی کەمەوە، بەوە ئەبێ هەر لە بەردەم داخڵی سەرەتای شەقامی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە ئەبی هەتاکوم ئەگاتە بۆڵی هۆڵی بۆنەکان ئەبی ئەوە هەموو قەشت کەی. چەند کۆڵانێکی تەن مەدخەلی شار ئەمانەمان هەمووی هەیە. لە چەند ڕۆژی ئایندە ئێمە بە پێی بەرنام و پلانی خۆمان بە پێی ئامادەسازی ئیش و کارەکانمان دەست ئەکەین بە جێبەجێکردنی ئەو شەقامانە.